بەناوی خوای بەخشەندە و مهربان سڵاوتان لێبێ فێرخوازانی قوتابخانەی تەکنەلۆجی کوردی لەوانەی دووەمی کۆرسی فێربوونی سی شارە پێکشاد دەبینەوە. لەم وانێژدا باس لە دەستەواژەیەکی تری زمانی سی شارب دەکەین، ئەویش بریتیە لە ڤاریبڵ. بە زمانی کوردی ڤاریبڵ پێی دەوترێت گۆڕاوەکان، وەتە مەرجێکیان هەیە، مەرجێکیان هەیە، ئەم مەرجانە گۆڕاون، وەتە جێگیر نین. چەند جۆرێک لە ڤاریبڵمان هەیە، هەر جۆرێکیان بۆ مەبەستێکی خۆی بەکار دێندرێت، بۆیە پێی دەوترێت گۆڕاو. با پێناسەی ڤاریبڵ بکەین و هەروەها بزانین جۆرەکانی چییە و چەندین ئەگزامپڵ لەسەر ڤاریبڵ ئەنجام بدەین. لێرەدا زمانەکانی هەر فێرخوازێک کە بتوێت زمانێک فێر بیت، لانگویجێک بۆ ئەوەی فێر بیت، ئەوەیە پێویستە یەکەم هەنگاو ڤاریبڵ بزانیت، واتە گۆڕاوەکان بزانیت، کە بەیسکی زمانەوانی ئەویش ڤاریبڵە. کلیلی هەر زمانێک ڤاریبڵە. ئێستا کە پێناسەیەکی ئەکەین، ڤاریبڵ ئین دە سی شارب، ڤاریبڵ نەناو سی شارب ئار دە سام ئا ڤاریبڵ ئیننە ماتماتیک. گۆڕاوەکان لە دەربڕینی ماتماتیکدا، واتە دەربڕینی کردارە بیرکارییەکاندا، بیفۆر وی ئەندەرستاند وات ئیز ئا ڤاریبڵ، پێش ئەوەی کە ئێمە دەربڕینی ڤاریبڵ چییە، لێت ئەندەرستاند زە ئێکسپرێسیۆن زە فۆلۆوینگ ئار زە ئێگزامپڵ فۆر زە ئێکسپرێس. ئێستا ئەکا کۆمەڵە نمونەیەک لەسەر ڤاریبڵ ئەهێنینەوە و دەستەواژەکان و کردارەکانی ڤاریبڵ نیشان دەدەین. ئێرەدا هەروەکو وانەکەی ڕابرد و وتمان چۆنیەتی کردنەوەی ڤیژوەڵ ستۆدیۆ سەرەتا فایل نیو پرۆجێکت کۆنترۆڵ شیفت و ئێن لەسەر کیبۆرد، پاشان دوو جۆرمان هەبوو لەسەر کۆنسۆڵ سی شار. لێردا وتمان کۆنسۆڵ ئاپ نێت فرێم هەڵەبژێری، پاشان نێکس. لێرەدا ناوی ئەپلیکێشنەکە، دواتە ناوی زمانەکەت ئەنووسی ڤار، واتە ڤاریبڵ، شوێنی خەزمکردنی ئەمانەمان پێویست نییە، تەنها کرێیت دابگرە. کە کرێیتمان داگرت، ڕاستەوخۆ دێتە سەربەشی کۆدینگ. ئێرە هەموو کۆدەکانی تێدا ئەنووسین کە هەروەکو وانەی ڕابرد و باسمان لێوە کرد. ئێستا کە ئێمە لە بیرکاریدا، بۆ نمونە لە بیرکاریدا بۆ نمونە 11 کۆ 12 مان هەیە، 11 کۆ 12. ئەگەر بمانەوێ ئەم کردارە لە ڕێگەی زمانی سی شارپەوە ئەنجامی بدێن، کە وەڵامەکەی پێمان بڵێتن 11 کۆ 12 ئەکاتەن واتە لە ڕێگەی زمانی سی شارپەوە، ئەم کردارە ئەنجام بدێن. ئەویش بریتیە لە ڤاریبڵ، یاخود پۆینت مان هەیە 1.2 کۆ 2.2 یەکسانە بە 3.4. بۆ نمونە ئەگەر کردارەکەمان بە پۆینت بوو، چۆن کۆکردنەوەی ئەنجامەکان بکەین؟ یاخود جاران بوو، یاخود دابەش بوو، یاخود هەر کارێک، یاخود دوو پیت بوو، ئەمە چۆن ئەنجامیان بدەین؟ با ئێستا کە بین، یاسای ڤاریبڵ چییە؟ یاسای ڤاریبڵ، ئەگەر ئێرە لێرە پلین بکەین، ئەمە یاسای ڤاریبڵە. لێردا داتا تایپ
تایپەکان واتە جۆری ڤاریبڵەکان چییە؟ جۆری ڤاریبڵ چییە؟ لێرەدا تایپمان زۆرە. یەکێک لەوانە ئینتیجەرە. ئینتیجەر ئەمە داتا تایپە. فلۆپ فلۆت داتا تایپە. دیسیمەڵ داتا تایپە. چار داتا تایپە. بول بولیان داتا تایپە و هەروەها سترینگ داتا تایپە. پاشان ڤاریبڵ نەیممان هەیە. ڤاریبڵ نەیم واتە ناوی ڤاریبڵەکان. لێرەدا ناوی ڤاریبڵ کۆمەڵە دەستەواژەمان هەیە، مەرجمان هەیە بۆ ئەوەی ئێمە ڤاریبڵەکە بزانین کە ناوی ڤاریبڵەکە بەم شێوەیە بنووسین. یەکێک لەو مەرجانە ئەویش بریتیە ناوی گۆڕاوەکە، واتە ئەو ناوی کە من دەنووسم پێویستە بێهاوتا بێت، واتە ناوێکی جیاواز بێتن. لێرە ناوێک نەبێتن کە لەگەڵ تایپەکان بگۆڕدرێت، واتە ناوێک نەبێتن کە لەگەڵ ڤاریبڵ یاخود لەگەڵ تایپەکانی زمانی سی شاربدا بگونجێتن. واتە تو بنووسی ئینتیجەر ناوەکەشی بنووسی ئینتیجەر نابێتن، چونکە دەبێتە ڤاریبڵ ناخوێنێتەوە بەناو. دووەم مەرجی ناوی گۆڕاوەکان واتە ناوی ڤاریبڵەکان دەتوانێت پیتەکان بێتن، واتە پیت بێ ئەی هەتا وەکو زێد بێت. واتە دووەم مەرجی دەبێت ئەی هەتا زێد بێت دەتوانێت، واتە ئینتیجەر ئینتیجەر ئەی ئینتیجەر بی ئینتیجەر سی. ئەمانە ناوی ڤاریبڵەکان. سێیەم مەرج بریتیە ئەڵێ ژمارەکان و تەنها ژێرە هێلەکان لەخۆ بگرێتن. دەڵێ ژمارەکان بێتن تەنها ئەوانە بن کە هێلیان لە ژێرە، واتە بۆ نمونە هێل لە ژێردان، واتە شیفت و کەمکردن، ئەمە هێل لە ژێرە. واتە لە کاتی ڤاریبڵێک شتێک دەنووسیت ناوەکەی هێلێکی لە ژێر بێتن بۆ ئەوەی جیا بێتەوە لەگەڵ ژمارە. ناوی گۆڕاوەکان مەرجێکی تر دەڵێ ناوی گۆڕاوەکان دەبێت بە پیت دەست پێبکاتە. مەرجێکی تر دەڵێ چی؟ ناوی گۆڕاوەکان هەستیارن. بۆ نمونە نام و نامی بە کەپیتاڵ، بۆ نمونە نام و هەروەها ئەگەر تەماشا بکەن نام، ئەگەر سپەیسی بدەیت ڕاستەوخۆ ئەگەر بە کەپیتاڵ بنووسم ئەمە نام، ڕاستەوخۆ نام بوکس ئیکسپرێسم پێ ئەداتن، واتە ئیکسستێشنێکی ترم پێ ئەدات. نابێت دوو، واتە یەکیان کەپیتاڵ بێ یەکیان سمۆڵ، دەڵێ ناوی جیاواز دادەنرێت. بۆ نمونە پیتی یەکەم ئەگەر سمۆڵ بێ پیتی دووەمیشم کەپیتاڵ بێت. پیتی یەکەم سمۆڵە، پیتی دووەمم سمۆڵ بێ. پیتی یەکەم کەپیتاڵ بێ، پیتی دووەمم سمۆڵ بێ. ئەمە پێی دەوترێت دوو ناوی جیاواز، واتە بە یەک ناو ناخوێندرێتەوە. ئەمە مەرجێکە کە دوو ناوی جیاواز دەستنیشان ئەکاتە. مەرجێکی تر دەڵێ ناوی گۆڕاوەکان ناتوانێت وشە سەرەکیەکان پارێزراوەکان لەخۆ بگرێتن. ئەو وشە سەرەکیانە چی؟ پێویستە پێش وشە سەرەکیان ئەمەیان هەبێتن، نیشانەی ئاد هەبێتن. پێش وشەی کلیلەکە ئەگەر وشەی وشە یەدەکە بخوازێت وەک ناسینەوەکان ئەنجام ئەداتن، واتە ئەمانە دەستنیشانکراونین بۆ ڤاریبڵ. فێری مەرجەکان بوویت.
واتا عمر جانه دبی رن ما یعنی او یاسانه کلا وریبل تایپکی انجام ادلیتن ابید جبجه هم بکی استا که کومل اگزامپل اینی نوا و چون پرینت شی بکین او وریبلانی که من انجامی ادم یک اکلوانا لنوسم انتیجر انت بکا واتا انتیجر کاتی ایت ماکر لیردم کومالی دستواجم پی اداتن اگر تماشا کن انتیجر شانزده انتیجر سیدو و انتیجر شستو چوار امانه چیه؟ امانه بتن بت واتا سایز سایزی انتیجر که مانه بونو مونه سایزی کاتک ایما لدیسیمالو و هر وها باینری لدیسیمالو و هر وها باینری ما خوین بید سایزکانی پی تک واتا سایزی پی تک وشه تم بتا ایره دا به همان شوا انتیجر که سایزی دیاری که کاتک سیوی دکی خزنی دکی سایزکت بو دیاری دکا اما انتیجر پاشم مرجکا پاشم مرجکا اویش چیا مرجکا بوتمان یکم مرجی دتوانی پیت بیتن بو نمونه انتیجر ای یا خود بی یا خود نم بم شیویا پاشم لیرم یکسانی بوده که و تا بشی یکمی پیش یکسانه که توابو ایستا که مرج دومی دوی یکسانه که چیه نرخه ایستا که نرخه کی بو باره بلا کمان دادنه نرخه که با پی داتا تایپه که و تا تایپی باره بلا که نرخه که ما با پی انتیجر که واتا انتیجر جماره اخوینه توا جماره که خوین دیوا ابید جماره اک بنوسی بو نمونه پنجاو پینج پاشان لکوتای مرجکان سیمی کولوم ده انفید اما یاسای وربلا اگر پرینتی بکم یاسای پرینت کردن چیه؟ کنسول دات رایت لائن پاشن دو کوانا ناوی واربلکا واتا او ناوی کمن داخل کردو بونو من ناوی کم بچی داخل کردو نم ناوی که دنوسم باشان سیمی کولو استا که بیتو رانی بکم که رانم کرد نرخه کم پی ادا استا که ران ما کرد دبینین نرخی واربلکی پیداوی که تومار ما کردو ممشوه استا که دتوانی دو واربل بکر بینی واربلکی تر اینم انتیجر بی واتا نرخه کی جواز بی یکسانه با بیست دو پینت باشان سیمی کولوم دتوانم واربل کتر بینم ایش کرداری ماتماتیکم بو انجام ده واتا کرداری بیکاریانم بو انجام ده دنوسم انتیجر سی انتیجر سی اما کرداری بیکاریکانم انتیجر سی دنوسم نم واتا نای واربلی یکم کو یان کم یان جاران یان دابش کو بی باشان سیمی کولوم واتا واربلی سیم باشان دیره
پرنتەکەم بە نرخی سی بێ واتە کرداری مەڵتیپلای بێتە ئەمە سی ناوی ڤاریبڵی کۆتاییەکەم نووسی ئەگەر ڕانی بکەم نرخی یەکەم و دووەمم بۆ حیساب دەکاتە دەچێتە ناو ڤاریبڵی سی ئەگەر تەماشا بکەن ڤاریبڵی سی بریتێ لە هەشتا لێرەدا نرخی یەکەم لەگەڵ نرخی دووەم کۆکراوەتەوە داخلی نرخی سێم بووە داخلی نرخی سێم بووە نرخی سێم واتە بۆتە زەخیرە واتە بۆتە جانتە نرخی سێم جانتەیەکە کە نرخی یەکەم و دووەم کۆبکاتەوە پاشان لە پرینتکردن واتە لە تەبەعکردن نرخی سیم پیشان بداتن سیم پیشان بداتن ئەگەر بمەوێ نرخی بیم بۆ پیشان بدا دەنووسم بی ئەگەر سی بێ سی دەنووسم ئەمە بریتی بوو لە ئینتیجەر بابین لە ڤاریبڵێکی تر داخل بکەین ئەویش بریتیە لە فلۆت بنووسە فلۆت دووەم مەرجی ئێفێکی بکە فلۆت پیشانت دەدا مەرجی فلۆت بە هەمان شێوە تایپەکەی چییە ئەی بێ بی بێ واتە ڤاریبڵ تایپ واتە هەر پیتێک دەنووسی ئەمە ناوە ناوێکی بۆ دەنووسی پاشان دوای یەکسانە کە کردت نرخەکەی بەپێی ڤاریبڵەکەیە ئەم جاریان فلۆتە دەنووسین دوازدە پۆینت پێنج فلۆت کردارێکی پۆینت پێنج فلۆت کردارێکی پۆینت دەخوێنێتەوە واتە فلۆت واتە پۆینت دەخوێنێتەوە کردارێکی پۆینتە لە بیکاری پۆینت دەخوێنێتەوە ئێستا کە ئەمەما کرد ئەنووسین بی ئەگەر ڕانی بکەم لێرەدا ئەگەر بنووسین بیمان هەیە ئەویش بریتیە لێرە کاتی کە پۆینت دەنووسین لێرەدا بەپێی فەهرنایت و دیگری بۆ بنووسین ئەگەر ڕانی بکەم ڕاستەوخۆ ڕانی دەکاتە واتە پۆینت و پۆینتەکەت بۆ ئەخوێنێتەوە بەڵام ئەو ئێفەی کە کۆتاییمان نووسی بەپێی فەهرنایت و سلیزیە من ئەمەی کە دەنووسم لە کۆتاییدا هیچ بۆمان پیشان نادەم واتە لە کاتی تەبەعکردن نرخەکەی کۆتایی دەرناکە ئەمە فلۆتە فلۆت یان بۆ یان بۆ پیت دەخوێندرێتەوە یاخود بگورن یان بۆ ژمارەی پۆینت دەخوێندرێتەوە ئەمەیان لە کۆتاییەکەشی بە فلۆت دەخوێن بەڵام لە کاتی سی پلاس پلاسدا ئەم کۆتاییەکەی ناوێتن ئەمان کرداری یەواشە دەتوانی دوو فلۆت کۆکردنەوە ئەنجام بدێت بنووسی فلۆت یەک فلۆتی دوو سێم کردارمان بریتێ لە دیسی مەڵ دیسی مەڵ کە ژمارەیەکی تەواوە بەڵام وەکو فلۆت نییە فلۆت هەر ئەم پی دەخوێنێتەوە بەڵام دیسی مەڵ ئەگەر تەماشا بکەن هەمان شێوەی فلۆت دەدا بۆ نمونە بی ئی یەکسانە بە یەک پۆینت دوو ئێم ئەگەر بێتەوە ڕانی بکەم بکەم
يلي دا يلوريك معناه أوش سيمي كولومان بونكر ليردا اگه تماشا بکن یک پوینت و کم بو بشنده همه کرداری فلوتی بو من کردو فلوت کرداری کی پوینتا دیسیمالیش که همانا باینری و دیسیمال من هی بلام دیسیمال کرداری کی جیوازا لکرداری دیسیمال دا اگر لباینری من هبی یک صفر و یک دخبینه تو باینری دیسیمال جمعری که هتا و کنو دخبینه تو بویا اما دیسیمال زور بکرد نه اتن فلوت زیادتر بکرد دیتا لیر در چاپ و پیت بکرد دیتا بو نمونه بی ای دنوستم یکسانه با ای واتا پیت دخمینه توا بلام پیتکا بمرجی یک دخمینه توا سینگل کوتیشنی هبه بمشي ويا شيفت تاي كردي سينجل كوتيشن تار بيتا كان همو بيتا كردي همو بيتا انجليزي كان اخوانتو اللي طل اخوانتو اگر ببينين بمشي ويا درچو استاكا كوتا variable من هي اوش بليتيا سترينج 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 واتا وشا واتا رستا سترينج رستا دخمين دلت ووشا دخمين دلت ويقا يقبون معنا بي اي يكسانا نای تایپا کمان نوسی یکسانا لبو سترینگا که اویش بریتیا نوشا دبل کوتیشن بکا دبل کوتیشن بو نمونه نایو خود باشن سیمی کولا باتا سترینگ بوشا دخبینده تو هرچی بوشه یا خود هر رسته اگده نوسی لبینی ام دبل کوتیشن بو تبع عندك اگر تماشا بكن اما تبعي كن كوتا فاربل اويش بريتيا لا بوليان اويش مرجكا ترو يا خود فول واتا بوليان سويت بلاكتا واتا بلاكي مالانا اونو اوفي هي اگر بونو سمبول لیره دا جوره نرخکی پیبتم و تا نایکی با بنوسم بی ای یکسانه لیره دا دو مرج من هیه لبولیه ترو یان فالس لیره دا ترو یان فالس من هیه لکاتی کردارکانی که اما انجامیه ده يرد دبل او ال اگر رانی بکم ترو یم فولز کم بو درکه امر دیتن لکاتک ایما کاتک ایما کردار کی بیکاریانه من هي یا خود هر کردار من هي ترو یا خود دو مرجی بیلنی یا خود ترو یم فولز یا سویچکه دگ جتو یا خود سویچکه دادگ میسته اما بریتی بو لوانه دوامی کورسی فیربونی سی شاب که پیده و تره گراوکن ایوادارم سودتان لیورگید به تو لایک و کومنت و سابسکرایبی چنالکم کن لیوتوب دا بو هر رخنه و پیشنیارک لکومنت یا خود دا چنالکم لیوتوب دا تیلیگرام دتوانن